بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برزان وخشوستانم لخزمة جياني شيخي جيلاني جيان بسر أبين لدرسي بيشوى باسي الزمني شيخي جيلاني ما كرد للروي السياسية وللروي اقتصادية وللروي أو بشوياني كالروي للجهاني إسلامي كردبو للروي فكرية وكتشحالك بو كأمبياوتيا پروردبو. باز الله الأشهب الشيخ عبد القادر جيلاني رضا ورحمته وبركاته إخوة جل جلاله بسريع داب باري لو شيء إمام حسن نسبي أجته سر إمام حسني كري إمام علي رضا ورحمته إخوة لبي لطرف باوكيو لطرف دايكيشيو نسبي أجته سر سيدنا حسين رضا ورحمته إخوة لسيدنا حسن وحسين بهردو كان سيد شباب أهل الجنة. بۆ پێ ئەوترێ گەیلانی وشەی گەیلان یا جیلان لە زمانی عەرەبیە لە سێ شوێنە ممکنە بۆی اختلافە ئایا خەڵکی کام گەیلانە. گەیلانێکمان هەیە لە تەبرستان، گەیلانێکمان هەیە لە شیمالی فارس بیلادی فارس ئێران، گەیلانێکیشمان هەیە لە ناو عێراقا. بۆی هەر سێ ڕەئیەکە واریدە. هەندێک پێیان وایە خەڵکی گەیلانی إيران هندك تبرستان هندك عراق وهندك شبيان ولا مؤرخين أو جيلانا كويت منطقة كردستان كوتاي كردستان براء أمانهم الرأي لما المعلومية والتأكيدي زورين مؤرخين بيان ولا تبرستان وهاتوا بشكل زوري عراقي كان شبيان ولا ك لجيلانا كتشل كيلومتر لخوار بغداوية منطقة كلادية لمنطقة مدائنة بيان ولا لبيبوا لساڵی 470 کۆچی لەدایک بووە لە سەرەتای طبعاً دایکی بنەماڵێکی زۆر گەورەی علمی خواناسە باوکیان پیاوێکی زۆر ساڵح و خواناز بووە. دایکیان لە 6 ساڵیە خۆی گەورە ئەم مناڵەی پێ عەتاءەکە. مناڵی تری زۆرە بەس لە 6 ساڵیە ئەم مناڵە عمری 6 ساڵە و عمرێکی زۆری هەیە خۆی گەورە ئەم مناڵی پێ عەتاءەکە. لە دوای لەدایکبوونی بە فترەیەکی کەم باوکی وفاتەکە. کێ پەروەردەی زۆرتر شێخی گەیلانی ئەکە؟ خاڵی شێخی گەیلانی کە طبعاً دایکی فاتیمەیە، برایەکی هەیە بە ناوی عەبدوڵڵاه ئەلعەسمەعی ئەزاهید مەشهورە لە خزمەت ئەوە پەروەردە ئەبێ و وردە سەرەتای ژیانی دەست پێ ئەکا هەتا ئەوەندە کە هۆش ئەکاتەوە عەرزی دایکی ئەکا کە ئەمەوێ بچن بەرەو بەغدا بۆ خوێندن. دایکیشی لەو کاتە عمری زۆرە و پیرە و هەرچی هەیەی و نێتی 40 دینارە کۆ ئەکاتەوە و ئەیخاتە خزمەت شێخی گەیلانی و ئەیداتە دەستی خودا. ئەم مناڵە بە مناڵی خۆی ئەکەوێتە ڕێ لە زۆر شوێن لە جیهانە شوێن و مەقام و مەئوا هەیە کە دەرسی تیا خوێندووە و لەوێ فترێک ماوەتەوە و زۆر کولەمەرگی بینیوە هەتا عمری ئەگاتە 18 ساڵ ئینجا ئەگاتە ناو بەغدا. ئەتە ساڵی 488 کۆچی ئەکەوێتە قەراخی بەغدا و ئیتر وردەوە داخڵ بە بەغدا دەبێت و خۆی نووسیوێتی. کەی ئەچێتە ناو بەغداوە ڕۆژی گرانیە لە بەغدا زۆر زەحمەتی ئەبێ لە تەڵەبی عیلمە. طبعاً یەکێک لەو شتانی کە زۆر جوان بۆ لەو زەمانە ئێستا لەم زەمانەی ئێمە بەداخەوە سیستەمی فەقیهەتی گۆڕانکاری زۆر بەسەرا هاتووە. فەقیه لە حوجرەیەکە دائنیشێ ئیتر هەر لەو حوجرەیە پەروەردە ئەبێ. لەو زەمانە فەقیه گەڕۆک بووە هەر لەم حوجرە هەندێک ئیسفادێکی و لە دانێکی تر هەندێکی تر وی لە حیاتی ئیمامی نەووی ئەیخوێنیتەوە ئەفەرمێ 500 ماوەسای هەبوو لای 500 کەس چووە دەرسی خوێند. جوڵە و حەرەکەیان زۆر بووە. ئەمی شێخی گەیلانی بە هەمان چەشن ئەفەرمێ بەڵام کە چوومە بەغدا مەداریسەکان چۆڵ بوون پارەیان نەئەدا مەداریسەکان وەزعی ناو مەداریسەکان زەحمەتی زۆر تێکەوت بوو. فەرمێ کە تەشریفی هێنایە ناو بەغدا هیچ مەدرسەیەک نەما بوو کە خواردن بدا بە فەقیه. هەموو مەدرسەکان چۆڵ بوون گرانیەکی زۆر گەورە ڕووی کردووە ناو بەغدا. ئەفەرمێت چەندین ڕۆژ
هەموو کاری من لەناو بەغایە ئەو بوو کە بچم بە دەوری دیجلا بگەڕێم بشکم لە قەراخی دیجلە گەڵایە شتێ بدۆزمەوە بیخۆم. ئەفەرمێ زۆر کات چەند ڕۆژێکم بەسەرا تێپەڕیوە کە هیچ شتێکم نەخوارد. ئەفەرمێ بە دەوری دیجلە ئەگەڕام هەندێک گەڵا ئاوی دیجلە ئەیدا دە قەراخەوە، ئەفەرموو هەندێک جار هەندێ گەڵای کاهوو، هەندێک جار گەڵای پاقلەم دەسەکەوت لە سوچێکە ئەم خوارد. لە مێژووی خۆیان نووسێتی فەرمێ یەکێک لە ڕۆژەکان 4 ڕۆژ لەسەر یەک چوومە کەناری ئەو دیجلە بە هەموویە ئەگەڕام هیچم دەست نەکەوت بیخۆم. ئەفەرمێ یەکێک لە ڕۆژەکان زۆر هیلاک بووم، ئیتر توانای ئەوم نەما دەرس بخوێنم هیچ شتێک. ئەڵێ بێئاگا ئەبووم، ناڕەحەت ئەبووم، ئەڵێ چوومە قەراخی دیجلە لە شوێنێکە هەندێک گیان بینی، ئەڵێ چوون بەرەو شوێنەکە سەرەکەم 3-4 فەقیر ڕائەکەن، ئەڵێ شەرمم کرد پێش فەقیرەکان بکەم و لێ بیبم، ئەڵێ هەمویان پەلاماریان ئەدا، ئەڵێ ئەچوومە سەر زبڵگاکان هەر هەمووی خەڵک بەسەرێ وەستا و بۆ شتێکی دەستکەوێ بیخوا. گرانی بەغدا لەو کاتە زۆر زەحمەت بووە. ئەفەرمێ چوومە شوێنێتر، ئەڵێ تەواو مانوو بووم هیچم دەست نەکەوت. ئەفەرمێ گەڕامەوە هاتم لە مزگەوتێک، ئەڵێ بە چه حاڵێ قاچم هەڵبڕی چوومە ناو مزگەوتەکەەوە، ئەڵێ دانیشتم خەوم لێکەوت، ئەڵێ لە خەوما هەستم بە بۆنێکی خۆشە کرد، ئەڵێ چاوم کردەوە سەرەکەم کوڕێکی گەنجە، هەندێک گۆشتی پێیە ئەیخوا گۆشتێک کە برژا و شکراوەتەوە لەگەڵ کولێرەیەکی جوانە، ئەڵێ چەند جارێ نەفسم عەزیمەتی ئەکرد داواکەم، ئەڵێ پەشیمانەوە نەمەتوانی داوای کرد، جورئەتی ئەوم نەئەکرد. ئەڵێ چەند جارێک سەیرم کرد و کە پیاوەکە سەیری ئەکردم گەنجەکە لە چاوی خۆم ئەنوخان بۆی هەز نەکە ئەحراج نەبێ، ئەموو تخوا بابی خۆی ئەسا ئەویش هەر برسێتی وەکو من. ئەڵێ دوایی یەک جارێک دوو جارێک خۆڵکی کردم وتی وەرە ئەمە بخۆ لەگەڵما، ئەڵێ شەرمم کرد وتم ناخۆم برسیم نییە، ئەڵێ دوای سوێنی لێ خواردم وتی هەر ئەوێ بێی لەگەڵما. ئەڵێ هەتا گەیشتمە لای زۆر بە زەحمەت هەنگاوم ناتا چوومە لای پیاوەکە ئەوەندەم هیلاک بوو. ئەڵێ کەمە تۆزێکم خوارد، تۆزێک هاتمەوە سەر خۆم، ئەڵێ وتم ئەی گەنج، ئەڵێ خەڵکی ئەم شارە نیت، ئەمە لەکوێ دەستکەوت، هەر نییە ئەم شتە لەم شارە. تی وەڵاهی ئەوە من پیرەژنێکەیە لە گەیلان، ئەم شتانەی پێداوم و هەندێک پارەی پێداوم، کوڕێکی لێرێ بە دوایە ئەگەڕ، ئەمە ئەو کوڕێ بدۆزمەوە، کوڕەکەی ناوی عەبدولقادرە. ئەڵێ وتم وەڵاهی من عەبدولقادرم. ئەڵێ وتی دە وەڵاهی گەبێ گەردنم ئازاکەی، لەم پارەی دایکت زۆرم بۆ هات برسیم بۆ هەندێک شتم کڕی، ئەوەش کە خواردە هەر حەڵاڵی خۆت. جا خوا جەلە جەلالوهو ئیبای کردووە کە شتێکی حەرام بچێتە قوڕیەوە. ئەفەرمێ یەکێک لە جارەکان ئەمەندەم برسی بوو خەڵکی بەغدا هەر هەمووی فەقێکان و خەڵک کۆبوونەوە، ئەڵێ وتم بۆ کوێ ئەڕۆن؟ وتیان وەڵا چینە بەعقوبە بەپێ. ئەڵێ وتم ئەی چی هەیە لەوێ؟ وتیان وەڵا لە بەعقوبە بەشکم شتێکمان دەسەکەوێ، گەڵایە شتێکمان دەسەکەوێ ئەی خۆین. ئەفەرمێ منیش لەگەڵیان بەڕێ کەوتم، ئەفەرمێ کە چووینە ئەوێ پیاوێکی زۆر ساڵح هەبوو، پێی ئەوترا الشەریف والصالح، ئەڵێ پیاوێ بوو لەوێ زۆر گەورە و ناودار بوو. ئەڵێ منیش بیرم کردەوە کە بچمە لای ئەم پیاوە شەکوای حاڵی ژیانی خۆی بۆ بکەم، ژیانم ئاوا ناڕواتە سەر، زۆر زەحمەتی ئەبینم. ئەڵێ کاتێک کە ڕۆشتم لەبەر دەرگاکە کۆمەڵی موریدی ڕیسپی جوان وەستا بوون، وتیان ئەگەر چوویتە دەرەوە داوای چوویتە ژوورەوە داوای هیچ شتێک نەکەی لە شێخ ساڵح، نابێ داوای هیچ کەی. قاعیدەی تەسەووفی ئێمە ئاوایە کەس نابێ هیچ پرسیار و هیچ داوایە بکە. ئەفەرمێ زۆر شەرم کرد، هەر چۆنە بوو چوومە لای ئەو پیاوە گەورە، ئەڵێ هەمان کەلیمەی پێوتم، وتی ڕۆڵە حاڵت ئەزانم داوا لە هیچ کەسێ لە هیچ شتێک نەکەی، بەس لە خوا داواکە. ئەڵێ زۆر بە برسێتی گەڕامەوە بەغدا، هیچ شتێکم دەست نەکەوت چکە نەمتوانی داوا لە خەڵکم. هاتووەنەوە بەغدا، ژیانێکی زۆر زەحمەتی شێخی گەیلانی بەسەر، زۆر بە زەحمەت پەروەردە بووە، زۆر بە زەحمەت دروست بووە. ئینسان کاتێک کە حیاتی ئەم گەورانە ئەخوێنێتەوە کەلیماتیان وا ئەزانێت لە کتوپڕەوە تۆقیون. ئەمە یەکێکە لە فەقێ زۆر ماندووەکانی ئومەتی ئیسلامی، وە زۆر جوهدی کردو بۆ وەرگرتنی عیلم لەگەڵ ئەم برسێتیە کە ئەفەرمێ ئەوەندە زەحمەتم ئەبوو، بەردەوام خەریک بووم ئەگەڕام لەکوێ فەقیهێکم دەستکەوتایە، فقهم لێ وەرەگرت، ئەهلی حەدیثم دەستکەوتە، حەدیثەکانم لێ وەرەگرت، کۆمە کردەوە لە لای خۆم لە خزمەتی فەرمایشتەکانی پێغەمبەر بووم صلی الله عليه و آله وسلم. بۆیە 30 ساڵی ڕێک شێخی گەیلانی تەڵەبی عیلمی کردووە، 30 ساڵی عمری خەریکی ئەو بۆ بگەڕێ و خەریک بە لەناو بەغدایە عیلم وەرگرە، عیلم کۆکەرەوە. بۆیە کاتێک وردە کاتی ئەوەی هات کە تەحسیلی عیلمی بداتەوە، لە چەند عیلمێکە زۆر بەتوانا بوو، لە تەفسیرە زۆر بەهێز بووە،
لحديث بيغمريانا صلى الله عليه وآله وسلم لمذاهب زور لاختلاف بين مذاهب زور شارزابو بوي لو زمن جنگ فكريات وانيوتي درقد به لأصول فقه ولا أصول خلافة زوزو زيرق بو هروها للغة والزمان عربي شا زور كارام بو بوي أفرمي نزيكي سيانزع علم هبو كخلق لخزمة الشيخ جيلاني خوان دويتي بدرس عالمي كي زور قورة بو فقيه كي زور قورة لا زور شيخي قورة إسفادة كردو تايبت سي شيخ لسي شيخ كان زور سودي الليبيني والشيخ جيلاني يكي كان علي كوري عقيلة أبو الوفاء كزوء إسفادة لم بياو كردو دو همينيان أبو سعيد مباركي مخرمية كدوائي باسي أكم كزوء سودي الليبيني سهمينيان أبو حامد غزالية إمام غزالي أو صاليك شيخي جيلاني يتناو بغداوة إمام غزالي بغداد بجيه الله طبعا إمام غزالي جنجي زور موفق ولا جيانا لعمري 24 صالية أخوي قال أوندي له طفل قال لك أبوته مديري مدرسة نظامي وقبل السروكي زناني همو جيهان بيجي زور عبقري وقربوه لأهل السنة وجماعتها يكسي في أبوتري حجة الإسلام دليل الإسلام بس إمام غزالي للشيعة زور كسي حجة الله وآية الله ونازان بس لأهل السنة يكس هتا استر بدرجة ميجو بس إمام غزالي طبعا إمام غزالي لا أوبر السلطنة علمية أفرمي دا أنيش إمام غزالي دسكي كرسيكي دريجو مدير مدرسة النظامي وهذا دستوريان أوابو أفرمي كدا أنيش أم دسي دا أنا إتلاي نأكردو هرچی زانای گور زانای جهان اسلامی و بنان دست امام غزالی ما تشکل و استفاده کی لب کرد سودی لورگرن امام غزالی بریاری دار لم سلطنة الراكب وين راي کرد شو بخدمت كاري مزقوت كان للشام خوي وين کرد دسال امام غزالی خوي وين کرد تنها لبناوي دليا جاري كم 8 سال خوي وين کرد جاري دوم 2 سال دواتر قرايونا بغداد جايك لو كساني كاريغري راستو خوي لسر شيخ جيلاني دانا إمام غزالي أولا الشيخ جيلاني في معجبة كتابي كده هي بناوي الغنية لطالب طريق الحق أو كتابي زورنا يا با زور أمد مخواي قرأت توفيقهم دا رجل لرجان بدرس بيلا يوم هو رجي إحياء إمام غزالي شون شوار بش أو كتابة شوار بش أولا كاريجري شيخ إمام غزالي لسر الشيخ جيلاني هي طبعا إحياء إمام غزالي شوار بش كتابك بشي كان باسي عبادتك بشي كان باسي عاداتك بشي كان باسي مهلكاتك أو شتان إنسان أفوتين بشي كان باسي منجياتك غنيي شيخي جيلاني جرق أو هاي دشتي باسك ولا عباداته دشتي باسك ولا عاداته دشتي باسك ولا مهلكاتك أتفوتين دشتي باسك ولا منجياتك نجاة الأداء ورزقارتك زور كاريجري إمام غزالي لسرب والشيخ جيلاني وخوي إشارة بو كردو لزور شوين لكلمات وتكانيا زور كلمات الشيخ جيلاني نقل كردو بيشتر عرزم كردون كالشيخ جيلاني زور براغيب أصفهاني معجب بو يعني حتى أفرمي لسفر وحضر أم بابة الروحية دز بدس هاتوا واني لخو أما ندروز بوبن بويا أفرمي كتابي الذريعة إلى مكارم الشريعة كدرزو توما أفرمي أو كتابة لسفر وحضر إمام غزالي هالي أقرت كتابك إمام غزالي الشيخ جيلاني دائما لخدمة يا أبي شو كتابك زور قوري لباب تصوف وتربية إنسانة الشيخ جيلاني كتابي زور نوسيوني برتوكي قوري نوسي وخدمتي زور قوري أمتي إسلامي كردوها يكي لو كتاباني كنوسيويتي غنية كي كعرزم كردن كتابي كتلا كتابة كاني إمامي الشيخ جيلاني طبعي كي هبوا حركاتك قصي كردوها أفرميت شوار صد كس بس أوانب ولا بردمي كقلمي عم بدرسه واشتكينا أنوسيه بياكي زور موفق بوا لقال أما بردام تدريس علوم الشرعي كردوا وعظي عاميها وبو خلق قصي زوزو كردوا فرمل لحفتيك سيجر محاضريها خلقي زور قورو ملكة كان يهود ونصارى هاتن لحضور أداء نشتن زور ببهيزي كلمات كان هم جواب أداء فرمي هرهم وشي لبردمي خلق أنوسيه بويا كتابي كان كو كردوتو بناوي الفتح الرباني أو كتابه هموي وتاري الشيخ جيلاني طبعا وتاري كان زور سيدة بروا كان فتحي رباني كأخوانيته وإنسان شرمي كي زور قورة دائقري كأنما راس توخو الشيخ جيلاني لقل دلطاق سأك يعني هندي كلماتي تيا يا أيها السارق يا أيها الزاني يعني شتي زور سيسي كأنما لقل توقسك أي دزك أي أو كسي زينات كردو إتر الله وانا زاني زنا نكردو هتانا زناي تشاوي كردو وانا زان زنات هتانا زناي دسي كردو
کە پێتان ئەڵێم دزوە مەزان پارەی خەڵکتان دزیوە هەتانە عمری خۆی دزیوە پیاوێکی زۆر عەزیز کەلیماتەکانی زۆر کاریگەر بووە لەسەر خەڵک بۆیە ئەو کتێبیان کۆ کردوێتەوە بە ناوی الفتح الربانی كتابي هي بناوي سر الأسرار فيما يحتاج إليه الأبرار في التصوف حتى بابة التصوف كان الشيخ جيلاني لا يدايناوا كتابي هي كتابي ذكر أوراد بناوي الدلائل القادرية كأواني كشوان كوتي الشيخ جيلاني بن همي شيخين ديانته كتابي كتير هي بناوي الحجة البيضاء دليل الروشنة السبيكا لسر زاوية كتابي تريه بناي فيوضات الربانية في المآثر والأوراد القادرية كتابي تريه بناي بشائر الخيرات كتابي زور شتي زور نوسيوة يشك لو زاناني كأمتي في غمر صلى الله عليه وسلم باتفاق هرهم ويان بولي خواتي يجيشتون يكفر قنية لفرقة كان إسفادي للشيخ جيلاني نكد ولدوي الشيخ جيلاني تصور كان أم زمنا نعلم أم زمنا وشكية وأم زمني بأدبية برامبر بزانا يقوروا أنا نا زمانك حتى وكو علم قدري هو شيخ جيلاني بقدره حتى سير كان ابن تيمية فرمي شيخ جيلاني فرمي أو شيخيك همو أمتي بيغمر صلى الله عليه وسلم ببيت جاوازي الرنق وتشينو تيجيان هر هميان اتفاقيان هي لسر كرامتي أو لسر شيخايتي أو لسر قوري أو سيدي أمتك بيغمر صلى الله عليه وسلم بويا بيان وتوانا أما قطبي بغداد كسيت شبيت بغداد إلا محتاج علمي أمبيا وجوربوا لنا أو فوزا فكرية أمبيا وجورتوانيتي بغداد ركاتوا بغداد بكاتا خاوني جورا بويا فرمي لا نوسينكان يا شوازي نوسينكان بتأتي لغنية كخوي بدسي خوي مبارك خوي نوسيتي وتينية نوسينيتي سيرك آياتي قرآن هنا زور كات شرحي أكا فرموديك في غمر هنا صلى الله عليه وسلم لهر موضوع أكا كباسي أكا قصيها ولا كان هنا دواتر قصي أولياء جوري أمة هنا لأخير شو دائما بشكي دانا وبود جواب دانا لو زمنا فكرة كان معتزلة زور بو جوابي داونة وجواب علمي مرجئة زور بو خوارج زور بو بتأتي لو مديا كعالم إسلامي فوضى لكواتي دروز بو خوارج زور به تكفيري أو كان هاتو زور بوردي جوابي داونة زور لبرانبر الشيعة واستاوته والرأي زور قوي هي سري استمكن هندي منال هي خوي بقادرية هلواسي وكشي تأييد الشيعة أكا لأن كان لكتابة كان بتأتي غنية الشيخ جيلاني زور بوردي جوابي أو كسانة أداته كدجي هاولاني بيغمر صلى الله عليه وسلم قصي كان هي وتي كان هي جوابي كرامي كان داوته زماني فلسفة بو جوابي فلاسفة داوته وغيري أو هر فرقة لو زمانها بالشيخ جيلاني بردك علمي قوي لأستك زور برزة جوابي هم يعني داوته لقل أوشا وعظ إرشادك زور قوري كردو كيت بغداد أوي كزور سير للشيخ جيلانية دو مذهب بكامل شوين يكون لهردو مذهبك فتوى دا وقوري هردو مذهبك بوا بغداد حتى أسر دو مذهبتها قوية مذهبي إمام أحمد لقل مذهبي كيا مذهب إمام الشافعي أمدو كالبيا ولا بغداد قوربون أتباعيان زور بوا الشيخ جيلاني مفتي هردو مذهبك بويا سيرك لطبقات حنابلة إخوانيته ولا طبقات الشافعي شا إخوانيته زور رأي هي لسر أويك فتوى دا ولا سر مذهب إمام أبو حنيفش سي مذهبي لخو قرتوا كأو سي مذهب زيادة العراق نبو مذهب إمام مالك قد العراق نبوه رضا ورحمة إخوان ليبه لهر سي مذهبك سيركي خلقي سي مذهبك كو كردوتو أم قصة زور مهمة كسيك بتواني فتوى بو الشافعي كان بدا بو أحمد كان بدا بو حنفي كان بدا هميان بدور خويا كو كاتوا بويا زانيان زور وصفو سناي أمبيا وقوريان كردوا زور بعظيم باسيان كردوا أو تا ابن الرجبي حنبلي شون باسي كان أفرمي الزاهد الله عبد القادر جيلاني بياو الزاهدك شيخ العصر قدوة العارفين سلطان المشايخ سلطان قوري هرشي شيخ كان سيد أهل الطريقة في وقته قوري أهل الطريقة لوقت خويا كطريقة قادرية محي الدين زندك روي الدين ظهر للناس وحصل له القبول التام خوي قوري داري خستو دار كود بو خلقي وهروها قبولك الطواب داية خلق همو إسفادان لكر وانتفعوا به وبكلامه ووعظه أفرمي كرة خلق بس بقسكاني إسفادان نكر بخوي إسفادان لخودي خوي أكر إسفادان لقسكاني أكر وإسفادان أكر همو وعظ إرشادك كإكاب عامي خلق وانتصر
أهل السنة بظهوره فرمي أهل السنة سركوتا بهوي ظاهر برزبون والشيخ جيلاني، واشتهرت أحواله وأقواله وكراماته ومكاشفاته. حال مقام شيخ جيلاني بو عالم مشهور بو قسكاني كراماتكاني كليوي أجر رايوة أو مكاشفاتانيك بنوري بصيرة دل قسي لسر أكر هاموي لا يخلق بيان بو. الشيخ عسقلاني ابن حجر عسقلاني، طبعا ابن حجر عسقلاني يكلو بيوانيك لمذهب إمام الشافعي قطبه زور قوري. ابن حجر عسقلاني بيوتر أمير المؤمنين في الحديث لزمن خويا هيج كز نبوها وني أو خزمتكاري حديثي بيغمر صلى الله عليه وسلم. كاتب فتح الباري أنوسي علماء فرمون لا هجرة بعد الفتح لحديثك خوش اسمه فرميتي تر هجرة لدواء فتح مكة ناكره فرمانا هجرة بوا علم مكة لدواء فتح الباري. فتح الباري بخير علم ورقرة فيري علم بأونده قوري كتابك بس مقدمة كي بدوانزة صال نوسي. تصور كان مقدمة كتابة بيشركية كي بدوانزة صال بالنوسي. بزين شيء الله لبا سبارت بشيخ جيلاني. أفرمي الشيخ جيلاني الشيخ عبد القادر متمسكا بقوانين الشريعة. أفرمي تاك الشيخ دراسة مكرد وأنا متمسك بقوانين الشريعة وبكامل الشيخ جيلاني. كتوانية الطواو لقل الشريعة الإسلامية هاوتابع هيج كلمة مخالفاتك للشيخ جيلاني النبي سرا ونبي راوى. بويا إشبيلي لقلائد الجواهر أكتب كي بنا قلائد الجواهر حياتي شيخي زور بالتفصيل باس كردوه لو إشبيلي قصيكي إشبيلي نقل كردوه. أفرمي فقيه الحنابلة والشافعية ببغداد بياوة قورتي قشتوكو فقيهكي حنبل يكان وشافعي كان لبغايا وشيخ جماعتهما والشيخ هردو جماعتك لروي طريقته ولروي خواناسي وتزكية وتربية وله القبول التام عند الفقهاء والفقراء والعوام. أفرمي قبولك طواوي هبو لا فقهاء همو مذاهب لا فقراء لا همو أهل تصوف همويان متمسكون بما والعوام عامتي خلق شر همويان شويني كوتون. حتى إشبيلي قصيك زور عظيمك أفرمي والله واية بيرشام وهو أحد أركان الإسلام كأنما إسلام كمال الركن رايقرت ويكي للركن كان رايقرت والشيخ جيلاني. أفرمي وانتفع به الخاص والعام عام وخاص هرها مسوديان لورقرت وكان مجاب الدعوة هر دعائك أكر شيخ جيلاني جراء أبو سريع الدمعة هم شفر مسكان بشاوية بالسريعها تخوار ودائم الذكر هم شزماني ترو بارو بذكري خوا كثير الفكر زور كات خلق يعني بيني سري داخل الشيخ جيلاني فكري أكردو يادي أكرد رقيق القلب ضلي زور ناسك بو لقل أورشاد دائم البشري هم شد مساوي قشو جوان بو برامبر بأتباع كان. الشيخ جيلاني یەکێکە لەو پیاوانەی کە ئەفەرمێت لەکوێ هەیت و چیت لە هەر فکرەیەکی بڕۆ لەسەر فکری خۆت بمێنەرەوە بەڵام وەرە ڕێگای خواناسی بەرمەدە طریقەی نزیکی لەخوا بگرە. شێخی گەیلانی یەکێکە لەو کەسانەی کە هەتا وەکو ئەمڕۆ خوا جەل جەلاوە نورەکەی لەسەر زەویان نەکوژاندوێتەوە ئەبێ چ ڕۆحێکی هەبێ و چ تێکەڵیەکی لەگەڵ خوایە هەبوو بێ و چۆن لە حقائقی ئەم دینە گەورە گەیشتبێ کە خوای گەورە ئاوا نورەکەی هێشتوتەوە لەسەر زەویە. ئەو زانانەی کە ماونەتەوە ئەو مەزهبانەی کە ماونەتەوە بەبێ حکمت نییە خوایان هێڵێتەوە ئیلا خوا جەل جەلالو کاری زۆر گەورەی بەمانە هەیە. بۆیە ئەبینی ئەم پیاوە هەتا ئێستا نورەکەی ئەدرەوشێتەوە لە هەموو جیهانە. تەسەورەکەی کام شوێنە زۆر دوورە لەسەر زەویە بچۆرە ئەفریقیا کتێبی شێخی گەیلانی بە دەرزە خوێندرێ، بچۆرە ئەوروپا کتێبی شێخی گەیلانی بە دەرزە خوێندرێ، وەرە کوردستانی خۆمان کتێبی شێخی گەیلانی بە دەرز خوێنراوە منهەج بووە. ئێستا سەری ئێستا ناکەین لەم زەمەنە وشکەیە. شێخی گەیلانی قوتبی گەورەی هەموو جیهانی ئیسلامی کە هەموو جیهانی ئیسلامی سوودیان لە کەلیماتی ئەم پیاوە لە گەوهرەکانی ئەم پیاوە وەرگرتو. ئەمڕۆ ئەوەندە کیفایەتەکەین لە خزمەت شێخی گەیلانیە و داوا ئەکەین و ئەپاڕێنەوە ئەلاڵێنەوە خوایە تۆ خۆت ئەزانی ئەم زەمەنەی ئێمە ئەڵەی زەمەنی شێخی گەیلانیە بەخوا پەروەردگارە ماندوو بوون لە ڕووی فکریەوە خوایە ماندوو بوون جەستەی ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر لە زەحمەتیاین. خوایە هانا بۆ لای تۆ ئەهێنین 100 ساڵەی خلافەتی ئیسلامی کۆتا بووە پەروەردگارە 100 ساڵە زیلەتێکی زۆر گەورە ئەبینین. ئیتر کاتی ئەوەیە یا ئیلاهی مجدد و تازەکەرەوەکانی دینمان بۆ بنێری
دەی ئیلاهی چۆن لەو زەمەنا شێخی گەیلانیت نارد و ئومەتی پێغەمبەر صلی الله عليه وسلم لە پشتی کۆ کردەوە تو گەورەی خۆت صالحێک لەم زەمەنا بۆ ئەم ئومەتە بنێرە کە هەمومان لە پشتی کۆ بینەوە هەمومان خزمەتێکی گەورەی دینەکەت کەین یا رب العالمین ئیلاهی بەخوا ئینسان شەرم ئەکا کاتی لە حوزوری ئەم پیاوە گەورانە ئەوەستێ کە چۆن ماندوو بوون لە پێناوی تۆیە کە چۆن برسیان بۆ لە پێناوی تۆیە کە چۆن زەحمەتیان بینیوە لە پێناوی ئەم دینەیە دەی تو گەورەی خۆت خوایە بە ڕەحمەت و بەزەی خۆت و بە کەڕەمی خۆت بە فەضلی ئەم کەلیماتی ئەم پیاوە گەورانە کە باسی ئەکەین بە فەضلی ئەم محاضرانەی کە لە خزمەتیان نابووین تو گەورەی خۆت خوایە لە هەرچی گوناهمانە ببورە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردومانە عەفومان کە گوناهێ نەمانزانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد یا ئیلاهی عەفومان کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت لەسەر جەم گوناهەکانمان ببورە لە هەموو عومرمانە هەر هەڵە و کەم و کوڕێکمان هەیە خوایە تۆ لێمان خۆش بە تۆ عەفومان کە تۆ بەزەیی بەسەرمانە ببارێنە یا ئەکرەم الئەکرەمین خوای لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە کەڕەم و ڕەحمەتی خۆت دەرگاکانی خێر بەسەرمانە بکەرەوە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت ئێمە ئومەتی پێغەمبەرین صلی الله عليه وسلم هەڵە و کەم و کوڕیمان زۆرە یا ئیلاهی بەڵام ئەزانین تۆ زۆر بەڕەحمی بەخوا پەروەردگارە کە هەڵەیەکمان کردوێ بەهۆی عینادیمانەوە نییە کیبرمان نەبووە لە حوزوری تۆیە ئەو پەڕی خۆمان بە زەلیل و عەبدی تۆ زانیوە ئەوە نەفسمان زیادە ڕێی پێکردوین شەهەواتمان زاڵ بۆ بەسەرمانە شوبهات زاڵ بۆ بەسەرمانە ئەگەر نایە ئیلاهی بەخوا تەنها شتێشک بەرین ئەو مەحەبەت و ئەو کەڕەمەی تۆ بەسەرمانەوە یا رب العالمین دەی خوایە بەهانای ئەم ئومەتە وەرە یا ئەکرەم الئەکرەمین خوای گیان هەرچی کە ئەمانەوە پێمان عەتاکە هەرچی چاکە بۆ دین و دنیا پێمان عەتاکە ئەومان بێحاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتاکە ئەومان بە مناڵە مناڵی ساڵحکە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووکە ئەومان کەم ڕزق ڕزقی حەڵاڵی زیادکە ئەوەمان گیرۆدەی تاوانە و خۆی پێ عیلاج ناکرێ خوایە تۆ خۆت عیلاجی کە یا رب العالمین یا ربی خوایە دەرگاکانی خەیر بەسەر ئەم ئومەتا بکەرەوە دەرگاکانی خەیر بەسەر ئێمە بکەرەوە دەرگای خێر بەسەر مناڵەکانمانە بکەرەوە بەسەر وەچەکانمانە بکەرەوە تو گەورەی خۆت لە گوناهی باو و باپیرمان ببورە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی خوشک و براکانمان ببورە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەی خۆت لە گوناهی هاوڵ و ڕەفیق و دۆست و خۆشەویستانمان ببورە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و کەڕەمی خۆت هەر کەس پیاوەتێکی لە ژیانە لەگەڵا کردوین خوایە لە گوناهی ببورە تو گەورەی خۆت لە گوناهی مامۆساکانمان ببورە تو گەورەی خۆت لە گوناهی قوتابیەکانمان ببورە دەرگاکانی خێر بەسەرمانەکەرەوە یا رب العالمین بەخوا پەروەردگارە هەمومان محتاجی بەزەیی تۆین محتاجی غفرانی تۆین عفو غفرانی خۆت بەسەرمانە ببارێنە خوایە لە گوناهی خۆمان خێزانمان هاوسەرمان مناڵمان وەچەمان حتا ڕۆژی قیامەت ببورە یا رب العالمین پەنا ئەگرین بە تۆ یا ئیلاهی لە گوناهێکە بەسەرمانە تێپەڕێ و تەوبە نەکەین خوایە تەوبە ئەکەین لە هەرچی گوناهێ لە ژیانە کردومانە هەر گوناهێ لەمە دوایکەین و فریای تەوبە ناکەوین خوایە بە شەرمەزاری مەمانگەڕەوە حوزوری خۆت و لێمان خۆش بە یا ئەکرەم الئەکرەمین ئیلاهی داوات لێ ئەکەین ئارامی بەسەر دڵمانە ببارێنە ئارامی بەسەر ماڵەکانمانە ببارێنە ئارامی بەسەر مەرگمانە ببارێنە ئارامی بەسەر گۆڕمانە ببارێنە خوایە ئارامی بەسەر زیندووکردنەوەمانە ڕۆژی زیندووکردنەوەمانە ببارێنە خوایە ئارامی بەسەرمانە ببارێنە لە ڕۆژی لێپێچینەوە محاسەبەمانە یا رب العالمین ئیلاهی لەو عەبدانەی کە بە ئیمانەوە ئەم ژیانە بەجێ ئەهێڵن خوایە بمانگێڕە لەو عەبدانەی بە ذیکر و شایەتمانەوە ئێرە بەجێ ئەهێڵن خوایە ئەو ڕۆژەی کە بە لیقای تۆ شادەبینەوە بیکەرە باشترین ڕۆژی ژیانمان یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و کەڕەمی خۆت بە بەزەیی خۆت یا ئەکرەم الئەکرەمین حاجەکانی ژیانمان بۆ جێبەجێکە بەخوا پەروەردگارە ئەمڕۆ پیاوەکان زۆر ماندوون زۆر زەحمەتی ئەبینن ژیان زۆر خورس کراوە لە سەریان ئیلاهی گەورەی و ڕەحمەتی تۆ یا ئیلاهی هاوار ئەکەین بۆ هەموو پیاوێک بۆ هەموو باوکێک بۆ هەموو گەنجێک یا ئیلاهی داوات لێ ئەکەین پیاوەکانمان بەرزکەرەوە لەسەر زەویە هێزمان بدەرێت تاقەمان بدەرێ تو گەورەی خۆت لە فێڵ و کەید و سجنی کافران ڕزگارمان کە یا رب العالمین حڕیەت و ئازادی تەواومان بدەرێ یا ئەکرەم الئەکرەمین ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەی بەسەر براکانمانە ببارێنە بەخوا پەروەردگارە براکانمان لە غەزە لە زەحمەتێکی زۆر گەوران
هەموو دنیا بەسەریانەوە کۆبووتەوە یا ئیلاهی ئەفسانەی یەهود و نەسارە لەم زەمانە بشکێنە یا ئیلاهی سەهیۆنێتی جیهانی بشکێنە ئەفسانە و فێڵیان لەناو بەرە یا رب العالمین خوای هەر کاتێ ئەوان جەنگێکیان بەرپا کردبێ خەریک بۆ جیهان بفەوتێنن خوای تۆ خۆت کوژاندوتەوە تو گەورەی خۆت جەنگەکانیان بکوژێنەرەوە فیتنە بخەرە بینی خۆیان اختیلاف بخەرە بینی خۆیان یا ئیلاهی چۆن ماڵی ئێمەیان وێران کردو خوای ماڵیان وێران کە یا ڕەبی خوایە زەوی بەسەریانە بچووک کەرەوە ئەم فەساد و زوڵمەی بڵاویان کردوتەوە لەسەر زەویە خوایە لە گەردونی خۆیان و لە ئەستۆی خۆیانی بەگەوزێنە یا رب العالمین خوایە عەدالەتی ئیسلامی بگێڕەوە سەر زەوی ئیمانداران بکەرەوە خاوەنی سەر زەوی تو گەورەی خۆت خوایە ئەم وڵات و نیشتیمانەی ئێمە پیاوی زۆر گەورەی تیا هەڵکەوتووە کەڵە پیاوی زۆر گەورە خزمەتی بواری ڕۆحیان کردووە خزمەتی بواری علم و زانستیان کردووە تو گەورەی خۆت پیاوی گەورە لە وڵاتی ئێمە مەبڕە کەسە گەورەکان لەم نیشتیمانەی ئێمە مەبڕە ئیلاهی بەهێزمان کە بۆ خزمەتی دینەکەت تو گەورەی خۆت بەهێزمان کە بۆ خزمەتی دینەکەت بمان کەرە ئەهلی علم بمان کەرە ئەهلی عمل بمان کەرە ئەهلی ئیخلاص یا ئەکرەم الئەکرەمین خوای بمان کەرە ئەهلی سنت و جەماعەت لە بدعەت بمان پارێزە لە شرک و کوفر بمان پارێزە لە نیفاق بمان پارێزە یا رب العالمین پەنا ئەگرین بە تۆ لە ڕیا پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور پەنا ئەگرین بە تۆ لە ترسنۆکی پەنا ئەگرین بە تۆ لە عوجب پەنا ئەگرین بە تۆ لە کوفر پەنا ئەگرین بە تۆ لە فەقیری خوای پەنا ئەگرین بە تۆ لە حەسادەت پەنا ئەگرین بە تۆ لە چاوی پیس پەنا ئەگرین بە تۆ لە دڵی پیس تو گەورەی خۆت خوایە لەم دنیای زەلیلمان مەکە بەخوا پەروەردگارە ئومەتی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەندەی زیلەت بینیوە بەرگەی زیلەتی تر ناگرین خوایە زەلیلمان مەکە تو گەورەی خۆت یا رب العالمین دەرگاکانی خێر بەسەر ئەم ئومەتا بکەرەوە یا ئەکرەم الئەکرەمین خوایە ئەم ئیماندارانە بە زمانی بەڕۆژەوە لەم ڕۆژی 27 ڕەمەزانە لە یەکێ لە ماڵەکانی تۆیە کۆبوونەتەوە ئیلاهی ئەمانە ئەهلی شەون شەویان بۆ تۆ زیندوو کردەوە ئەهلی ڕۆژن یا ئیلاهی لە مەیدانێکی زۆر گەورە بە ڕۆژوو بوون ئەمانە ئەهلی ڕکوعن ئەهلی سجودن ئیلاهی تەنها دەستیان لە حوزوری تۆی ئەبەرز ئەکەنەوە بەخوا پەروەردگارە ئەمانە دەست بۆ غەیری تۆ بەرز ناکەنەوە دوعا ناکەن و لە کەس ناپاڕێنەوە تەنها لە حوزور و مەقامی تۆیان نەبێ دەیا ئیلاهی هەر دوعایەکیان کردووە لەم ڕەمەزانەوە ئەیکەن خوای دوعاکانیان گیرا بکە ئیلاهی ئەو خۆشەویستانەی کە گوێگری وتارەکانی ئێمن یا ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەریانە ببارێنە قبوڵیان بدەرێ یا ئەکرەم الئەکرەمین ئیلاهی دۆستانێکی زۆر متابعەی ئەم وتارانە ئەکەن گەنجانێکی زۆر ماندوو ئەبن لەگەڵیا تو گەورەی خۆت خوای ئەجر و پاداشتیان بۆ بنووسە سەربەرزی دنیا و ئاخرەتیان کە ئەم کەلیماتانە خوای گیان داوات لێ ئەکەین ئەگەر لە زمانی کەسێکی بێ کەڵکەوە دەرئەچن بەڵام خوایە تۆ خۆت ئەزانی کە کەلیماتەکان کەڵکیان هەیە و سوودێکیان بۆ ئومەتی پێغەمبەر هەیە صلی الله عليه وسلم ئەبنە مای شانازی بۆ پێغەمبەریان صلی الله عليه وسلم دەیا ئیلاهی داوات لێ ئەکەین کەلیماتەکان قبول کە وشەکان وەرگرە ئەوانەی کە بەشدار ئەبن تایە خوای هەر هەمویان بەشدار کە لەم وشانە و لەم کەلیماتانە ئەم وشانە بکەرە مای سەربەرزیمان لە خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم بیکەرە مای سەربەرزیمان لە خزمەتی ئەولیا و پیا گەورەکانە یا رب العالمین يا إلهي دعاء كان من قبولك يا إلهي دعاء كان من قبولك يا إلهي دعاء كان من قبولك آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوي قول لقناهي من الشيء أجبوري وخوالي من قبولك